باڵەخانەی نوێی پارێزگا و ئەنجومەنی پارێزگای کەرکووکە لەسەر ڕێگای کەرکووک بەغداد لە ساڵی 2013 بردی بناغەی دانراوە و لە ساڵی 2019شەوە کارکردن تێیدا کۆتایی هاتووە. دوای تێپەڕبوونی دوو ساڵ بەسەر تەواوبوونی پرۆژەکە لە کۆتا ڕۆژەکانی بانگەشەی هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق ڕاکان جبوری پارێزگاری بۆ وەکالەتی کەرکووک بێ بەشداری پێکردنی کورد سەرۆک هۆزە عەرەبەکان و نوێنەری بەشێک لە تورکمانەکانی کۆ کردوەتەوە بۆ بەشداربوون لە مەراسیمی کردنەوەی باڵەخانە نوێیەکە خۆشی دەبێتە یەکەم پارێزگار دەوامی تێدا بکات. ئێستا دەستمان کرد بە کردنەوەی بیناکە بە فەرمی. ئەوەی دەمێنێتەوە کۆمەڵێک لە نووسرا و کەلوپەلی ترن لە ماوەی هەڵبژاردندا و دوای هەڵبژاردن هەڵدەستین بە گواستنەوەی تەواوی پێداویستیەکان بۆ ئەم بینانوێیە و دوای هەڵبژاردن لێرە دەوام دەکەین. سەرەتا تابلۆکانی باڵەخانەی پارێزگا و ئەنجومەنی پارێزگا بە زمانی کوردی لەسەریان نەنووسرا بوو. ئەوەش ناڕەزای و مشتومڕێکی زۆری لێکەوتەوە. دوجار پارێزگاری بۆ وەکالەتی کەرکووک ناچار کرا نووسینی کوردیش بخاتە پاڵ زمانەکانی دیکە لەسەر تابلۆکان. بەوتەی سەرۆکی شارەوانی کەرکووک دوای دانانی بردی بناغی پرۆژەکە لە ساڵی 2013 ئاستەنگ و بەربەستی جۆراوجۆر دروست کران تا کارکردن لە پرۆژەکە دوابکەوێت. پارێزگای پێشووی توانی ئێرەتەوە بکاتەوە، بەڵام دوسێ گرفت هات. یەکێکیانەوە بوو کە داعشات لە 2014 هەموو ئیشەکانی سڕ کرد و وەستانی، دووەم شت عەجزی مالی با بڵین قەیرانی ئابووری کە هاتە ناو عێراقەوە. زۆری پرۆژەکان، نەکەم پرۆژێ، زۆری پرۆژەکان کە پێشوو دامراوە زۆری تەواو نەبوو لەبەرەوەی ئەو بڕەپارانیان بۆیان سەرف نەکرد کە بتوان تەواوی کرد. نوێنەری کۆمپانیای جێبەجێکاری پرۆژەی باڵەخانەکانیش دەڵێت ئەوان لە ساڵی 2019 کارەکانیان تەواو بووە و چەندین جار هەوڵیان داوە ڕادەستی بکەنەوە، بەڵام دەستی دەستیان پێدەکرا. 25/11 2019 ئێمە پرۆژەکەمان نزبەی تەواوبوونی لەسەروی 94 و 95 بوو. داوای وەرگرتنیمان کرد، مشکلەیەک ڕوویدا ئیداری با بڵێن علاقەی بە پەیوەندی بەوە هەبوو تەسیسی ئەم بینایە. ئەم تەسیسی ئەم بینایە ئەیانویست بکرێتە سەر ئەستۆی ئێمە کۆمپانیای ئێمە، بەڵام ئەسلی مقاولەکە ئەو ئەو شتەی تیانە. لەسەر ئەوە لە 25/11 2019 ئەم پرۆژەیە ئیشی تیا ناکرێت، فقط سیانەی تیا ئەکەین، حەدای قوشتەکان چاکەکەین، باخچە شتەکان لەبەرەوەی وەری ناگرن. ئێستا وەریان گرت ئەمڕۆ. باڵەخانەی پارێزگا و ئەنجومەنی پارێزگای کەرکووک لەسەر ڕووبەری 25 دۆنم دروست کراوە کە دەکاتە 34000 مەتر چوارگۆشە، پێک دێت لە چوار نهۆم. هەروەها ژێرزەمین و هۆڵی کۆبوونەوە و چێشتخانەیەکی گەورە و شانۆیەک بەتوانای لەخۆگرتنی 500 بینەری تێدایە، لەگەڵ دروستکردنی شوێنی وەستانی ئۆتۆمبیل بۆ زیاتر لە 300 ئۆتۆمبیل. لە نێو کووردا قسەیەکی باو هەیە، دەوترێت کێ کردی و کێ خواردی. باڵەخانەی پارێزگای کەرکووک و ئەنجومەنی پارێزگای شارەکە کە لە ساڵی 2013 بردی بناغەکەی دانراو لە ساڵی 2019شەوە کارکردن لەم باڵەخانەیە کۆتایی هاتووەتەوە بووە، بەڵام ئێستا لە سەروبەندی هەڵبژاردنە لەسەر دەستی پارێزگارێکی بۆ وەکالەت کە لە نەتەوەی عەرەبە کرایەوە. ئاسو ئەحمەد، تۆ ڕێمیدیایی ئێستا کەرکووک.